السلام عليكم ورحمة الله وبركاته. خۆشەویستان و ئازیزانم، یەکێکی تر لە ئامۆژگاریەکانی مانگی ڕەمەزان بۆ ئێمە ئیماندار و مسلمان ئەویش خوێندنەوەی قورئانی پیرۆزە. زۆر جار دەبینینکەوە قورئانی پیرۆز زۆربەی خەڵکەوە بەوا باو بووە هەروە تێدەگەن تەنها لە مانگی ڕەمەزانی پیرۆزدا قورئان بخوێن و ختمی پیرۆزدا بکەن. بەڵام پێویستە لە 11 مانگەکەی تریش بە هەمان شێوە هەر خەریکی قورئان خوێندن بێت بۆ ئەوەی لە قورئان تێبگات، چونکە گرنگترین خاڵ لە قورئاندا ئەویش کارکردنە بە قورئانی پیرۆز، تێگەیشتنە لە قورئانی پیرۆز، تەدەبورکردنە فکرکردنەوەی لە ئاەتەکانی خوای گەورە، ئەو ئاەتانێکەوە خوای گەورە بۆ ئێمەی ئیماندار و مسلمان ناردێتی بزانین داواکاریەکانی خوای گەورە چییە بۆ ئێمەی مسلمان. و هەروە زۆر زار دەبینکەوە قورئانەکان لە ماڵەکاندا تۆزی لەسەر نیشتووە، تەنها لە مانگی ڕەمەزاندا ختمێکی قورئانی پیرۆز دەکەین، بەڵکو پێویستە هەمیشە و بەردەوام بەرنامە دابنێت بۆ ژیانی خۆت کەوا ئەم 24 سەعاتێکەوە لەلاتە کاتێک تایبەت بکەیت بە خوێندنەوەی قورئانی پیرۆز. و هەروەها ئەو کەسانێکەوە نازان قورئان بخوێنن بەڵکو ئەم ڕەمەزانە دەرفەتێکە بۆیان بۆ ئەوەی خۆیان فێرە قورئانی پیرۆز بکەن لە لای مامۆستایەک، بۆ ئەوەی چونکە قورئان پاداشتێکی زۆریە، هەل حرفێک لە قورئانی پیرۆزدا 10 چاکات بۆ دەنووسێت، بەرزت دەکاتەوە لە بەهەشتدا. و هەروە قورئان لەگەڵ ڕەمەزاندا شەفاعەتت بۆ دەکەن لە لای خوای گەورە. پێویست ناکات زۆر جاران بچیتە لای مامۆستایەک بۆی قورئانت بەسەردا بخوێنێت، بەڵکو بە خۆت قورئان لەسەر خۆتدا بخوێنە، چونکە قورئان شیفایە، ڕەحمەتە، هیدایەتە لە بۆ ئێمەی مسلمان و ئیمانداران. السلام عليكم ورحمة الله وبركاته.